دیاره ئێمە بۆ ساڵی خوێندنی 2019 2020 پشتیوان بەخوای گەورە چاوەڕین لە حکومەتی هەرێمی کوردستان کە ئینشاءەڵا پلەی دامەزراندن بکرێتەوە. ئەگەر لە حاڵتیشا ئەمە نەکرایەوە ئێمە ئامادەباشی خۆمان کردووە بۆ وانەبێژی بۆ ئەو شوێنانی کەوا چۆڵن، چونکە خۆتان نزان ئەمە زیاتر لە 6-7 ساڵە هیچ مامۆسایەک دانەمەزراوە. بۆیە پلانی ئێمە بۆ ئەوی جێگرەوەی ئەم مامۆسایانە هەبێ بۆ ئەویش قوتابخانەکانمان چۆڵ نەبێ، دیارە وەک ساڵی پار فۆرمی وانەبێژیمان هەیە. بەڵام دیارە ئێمە فۆرمی وانەبێژی بە شێوەیەکی بەربڵاو دابەش ناکەین، بەڵکو کار لەسەر ئەواکەین کە وانەبێژەکانی ساڵی ڕابردوو بە پێی پیاوەرەکانی خۆیان ئەوانەی کە خۆیان ڕەزامندن بیان هێڵینەوە بۆ چکە لە ڕووی یاساییەوە. ئەم وانەبێژانە هەمووی بە پرۆستی تێکا ڕۆیشتوون، واتە فۆرمان پڕ کردوێتەوە و مامەڵەیان کردووە و ساڵێکی جوانیان وتوێتەوە. دیارە لەژێر چاودێری سەرپەرشتیاران و بەڕێوەبەری قوتابخانەکانە کاریان ئەنجام داوە. دیارە من جۆرێک لە سمینارات و کۆڕیان وەرگرتووە، واتە ئەتوانین بڵین ئامادەباشیشی باش کراوە لە ساڵانی پێشوە. ئەوانەی کە ساڵانی پێشوو کەوا وانەبێژ بوون بە مەرجێک دەرچووی کۆلێژی پەروەردە و بنەڕەت و بنیات و کۆلێژەکانی هونەر و وەرزش بن، واتە ئەو بەشە پەروەردەی و کۆلێجانە بن کە لە ڕووی یاساییەوە بۆ وانەوتنەوە ئامادەکراون. ئەمانە هیچ گرفتێکیان نابێت ئەگەر خۆیان لە شوێنەکانی خۆیان نمێنەوە. بەڵام لە حاڵتێکیشا ئەگەر بێت و لەمەش هەندێک کەسێ هەندێک مامۆسای بەڕێسی هەندێک وانەبێژ هەیە لەوانێ خۆی ئارەزوومەندی ناتوانێت نایکا، یاخود جاری وهەیە پەروەردە لەگەڵ ڕێز و حورمەتما لەگەڵ دەستخۆشین بۆ هەموویانە کە بەڕاستی کاری باشیان کردووە. پێویستیان بەوە هەیە کە زیاتر ئیرشادی پەروەردەیان بکرێت، یاخود جاریەوەی لە پڕێککار یەکێک نایەتەوە. ئێمە توانین خەڵکیشی لە شوێندا بنین بە پێی پسپۆڕەکانی خۆیان. کاواتە ئێمە ئەم ساڵ ئیش لەسەر ئەواکەین ئەوانی پار بیان هێڵینەوە، و هەروە ئەگەر لە شوێنێکیش چۆڵ بوو تەنها ئیش لەسەر ئەوە ناکەین کە دەرچووی کۆلێژی پەروەردەن بنەڕەتن بنیاتن کۆلێژی پەروەردە و کۆلێژی هونەر و وەرزشن، بۆ چکە ئەمانە لە ڕووی یاساییەوە ئامادەکراون بۆ کاری مامۆستایی. بەڵام بەڕێزێک کە دەرچووی کۆلێژی بۆ نمونە کشتوکاڵە، ئێمە ناتوانین بکەین بە وانەبێژ لە ناو شارە. بەڵام ئەگەر لە دەرەوەی شار لە گوندێ لە گوندەکان کەسێکمان هەبوو، بەڵ ئەولەوێتی ئەدەین نێ بۆ ئەوی چکە خۆتان نزان پارەی وانەبێژی کەمە بۆی هاتوشۆکە زیاتر ئەرگ نەبێت لەسەر ئەوانەبێژە. کەواتەمە میکانیزمیشی یاسایی و جوانمان بووە داڕشتوێتەوە، بەڵام بەو شێوەی بڵین ئێمە فۆرم تەوزیعکەین و فۆرم هەموو کاڵچکە بۆ محدودە. ئێمە بۆ نمونە احتیمال لە بیرکاریە 50-60 وانەبێژمان بێ، لە ئینگلیزیا 20 وانەبێژمان بێ، ئێخۆی ما ناتکرێ بڵین 2000 فۆرم دابەشکەین و دیسان و چکە خەڵکمان هەبوو پار وانەبێژ بۆ ئەنجامی باشی هەبوو ڕاهێنراو بۆ و دەستخۆشیان لە یەکەین. کەواتە ئەولەوێ دەدرێتەوە بە ئەوان.